بەزان لە تۆڕی پەیامنێرانەوە پەیامنێرمان ئەبوبەکر حوسێنمان لەگەڵە لە سێ سادقەوە ئەبوبەکر بەیانیت باش ئەتەوێت ئەمڕۆ چ زانیاریەک چ هەواڵێک بۆ بینەرانی بەرنامە ئەم بەیانیە بگوازیتەوە. گۆران بانیتان باش بەهیوای ڕۆژێکی خۆش بۆ مولاک وە گەزانین ئەمڕۆ ڕۆژی پەیوەندیکردنی مامۆستایانە بە ناوەندەکانی خوێندنەوە لە سێ سادق هاوشێوەی شوێنەکانی تر ئامادەکاری ئەکرێت بەر لە دەستپێکی ساڵی نوێی خوێندن بۆ یکە پێشوازی لە خوێندکاران بکرێت با شۆردنی خوێندنگاکان بە ئامادەکردنی خوێندکاران و با چاکردنەوەی ئەو پێداویستیانەی کە لە ناوەندەکانی خوێندن هەیە. ئێستا ئەمە لە قوتابخانەی چیان لە قەزای سێ سادق کە مامۆستایان ئەمڕۆ پەیوەندیان کردوتەوە بە خوێندنگاکەوە بۆ یکە ئامادەکاری بکەن بۆ ساڵی نوێی خوێندن. ئێمە بۆ قسەکردنی زیاتر لەو بارەوە چینە لای بەرز جەمال حەمە مەحموود مارف بەڕێوەبەری قوتابخانەکە. مامۆستا سڵاو لێ بێ و بانێ باش. ئەمڕۆ دەستپێکی ساڵێکی نوێی خوێندن یاخود پەیوەندیکردنی مامۆستایانە بە ناوەندەکانی خوێندنەوە ئامادەکاریەکانی ئێوە وەکو قوتابخانەی چیا چی بووە و چی ئامادەکاریەکەن بۆ ئەم ساڵی نوێی خوێندن؟ یعنی ئەوش باش سپاسانەکەم. ئێمە وەکو بەڕێوەبەرێتی قوتابخانەی چیا لە سنووری پەروەردەی سێ سادق ئەمڕۆ شەشی نۆی 2018 ڕۆژی دەستبەکاربوونی مامۆستایانە بۆی مامۆستایان پەیوەندی بکەنەوە بۆ ساڵی نوێی خوێندن ئامادەکاری بکەین. یەک لەوانە کە ئامادەکاری بکەین بە نسبەت تاقیکردنەوەکانی خولی دووەمی پۆلە ناکۆتاییەکانە کە ڕۆژی شەمە دەست پێیەکە ئامادەکاری بۆ قوتابیان کراوە هەموو پێداویستەکان ئامادە کراوە. جگەلەوە قوتابخانەش ئامادە کراوە بۆ دەستپێکی ساڵی نوێی خوێندنی 2018-2019 هەموو ئامادەکاریە کراوە. قوتابخانە پاکراوەتەوە، شۆراوە، تەنکیەکان پاکراوەتەوە، تەنکی ئاوی خواردنەوە و مەشروبەکان لەگەڵ ئەوە ڕەحلە و پێداویستەکان ڕۆژن کراوەتەوە، هەموو پێداویستەکان ئامادە کراوە و مامۆستایانیش ئامادە باشیان دەربڕیوە بۆی کەوا پابند بن بە ڕێنمایەکانی وەزارەتی پەروەردەوە. مامۆستا یەکێک لە گرفتەکانی ناوەندەکانی خوێندن کەمی مامۆستا یاخود گواستنەوەی ڕاژەی مامۆستایانە لە قوتابخانەکەی ئێوە چەند ئەم گرفتە دروستە بێ بۆ ساڵی نوێی خوێندن؟ ئەوە گرفتی سەرجم قوتابخانەکانی سنووری بەڕێوەبەتی پەروەردەی سێ سادق. بەڕێوەبەتی پەروەردەی سێ سادق جیاواز لە بەڕێوەبەتی پەروەردەکانی تر کێشەی ئەوەی هەیە کەوا کەمی میلاکی ناو شاری سێ سادق و مامۆستایانی شاری هەڵەبجە لەگەڵ پێنجوێن و لەگەڵ شارەزوور لەگەڵ سلێمانی لێرە خزمەتەکەن ئەوان ڕێژیان زۆرتێ وەک لەوەی مامۆستایانی دانیشتوانی خەڵکی سێ سادق. لەبەرەوە کێشە بۆ ئێمە دروستەکە لە ڕاسیە هەموو ساڵم گرفتە دووبارە بێتەوە کەوا مامۆستایان نقلە بن و شاغیرا دروستە بێ و ئەوش باجەکەی خوێندکاریدا بەڕاستی دو ئاکۆ لە من هەچ. سام ساڵ بۆ ساڵی نوێی خوێندن چەند خوێندکاری تازە دێتە خوێندگاکەیەوە و چۆن پێشوازیان لێ ئەکرێت بە تایبەتی ئەو خوێندکارانی کە پۆلیەکەن؟ ئەمساڵ بۆ ساڵی خوێندنی 2018-2019 تا ئەمڕۆ ئەم بەروارەی کە قسەکەی 95 خوێندکاری پۆل یەک وەرگیراوە لە قوتابخانەکەی ئێمە لە سنووری ئێمە. ئێمە لە خزمەتیانە پێشوازیمان لێ کردوون ئەوەی کە پێداویستی بۆمان ئامادەکردن و فایل و ئەوانەمان بۆ پڕکردن و فەخسی تەندروستیشیان بۆ کراوە بە هاوکاری تەندروستی سەحە و پەروەردەی سێ سادق و بەڕێوەبەری قوتابخانەکەمان و لە خزمەتی هاوڵاتیانیشان کەوا دواکەوتن بە هەر هۆکارێک. ئێمە هەر دەرگا لەسەر پشە تا کاتی دەوام و بە فەرمی دەست پێیەکات ئێمە لە خزمەتی قوتابیانە قوتابی پۆلی یەک وەرەگرین و ئەو قوتابی نقڵانیش کە لە دەرەوەی سێ سادق یان بۆ خەزای سێ سادق بۆ ناو سێ سادق لەو سنووری ئێمە لە خزمەتیانە لە پۆلی یەک و تا پۆلی شەش ئێمە قوتابخانەکەمان یەک بۆ شەش بنەڕەتیە. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا جەمال بەڕێوەبەری قوتابخانەی چیا. بەڵێ گۆران سەرجەم خوێندنگاکانی کە ئەمڕۆ مامۆستایان پەیوەندی ئەکەن بە ناوەندەکانی خوێندنەوە و وەک مامۆستا جەمالی ژامەژی پێکرد ئامادەکاریەکەن بۆ ساڵێکی نوێی خوێندن. بەڵە سوپاس ئەبوبەکر بەو هیوای کە ئەمساڵ بەبێ بایکۆت خوێندکاران بەڕێ بکەن و بۆی کە زیان بە هیچ خوێندکارێک و مامۆستایەک نەکات. سوپاس بۆ زانیارەکانت و سوپاس بۆ میوانەکەوە.